باس لە هەبوونی ناکۆچی بەڕێستان لەگەڵ بەشێک لە بەرپرسانی پارتی لە هەولێر دەکرێت. ئایا ئەمە تاسن ڕاستە؟ من تهدیدی کردیە پارتی بێچێتی لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران شەریکن، چونکە لە لیستی کوردستانی پێکەوە داخلی هەڵبژاردن بوونە لەسەر ئاستی مەجلیسرا و وەزارەتەکان، لەسەر ئاستی محافظات لیستی جیاواز بوو. گازندەی ئەوە دەکەن ئەو پرۆژانەیەکەوە ئەنجام ئەدرێت لە ئاست مف و پێداویستەکانی هاوڵاتیان نیە. سلێمانی یەکێتی نیشتیمانی کوردستانی بردیەوە 50+1، لە هەولێر پارتی 50+1، لە دهۆک پارتی 50+1. استحقاقەکی ئینتخابیە. هۆکاری دروستبوونی ئەو قەیرانە بۆچی دەگەڕێتەوە؟ هەموو دژمنداری لە بینی هەردوو تەرەف دروست دەبەوە. بۆیە مەسەل ئێستا هەگەڕاین بە دوای فێنی بەدیل. چاپێکەوتن لەگەڵ نەوزاد هادی پارێزگاری هەولێر، ئێوارەی شەممە کاتژمێر 6:30 لە ئێن ئاڵتیەوە پێشکەشتان دەکرێت.